سڵاوی خواتان لێبێ بینەرانی خۆشەویست بەیانیتان باش ئەمڕۆ بەڕێز دکتۆر کرمانج خزنەدارم لەگەڵە کە پسپۆری نەخۆشیەکانی قورگ و جۆلوتە باسی یەکێ لەو بابەتانە ئەکەین کە ئێستا لای زۆر کەس ڕەنگە گرفت بێ یاخود یەکێک لە خێزانەکە بەسەری هاتبێ ڕۆژێک لە ڕۆژان ئەویش گێژبوون یاخود سەرگێژ خواردنە بزانین هۆکارەکان چین و بۆچی ئێستا لە گەنجا زیاترە دکتۆر بەخێرهاتی بانیت باش. زۆر بە ڕێز سوپاست دەکەم و بەڕاستی لێرەوە ڕێزی خاصم هەیە بۆ بینەرانی کوردساتی ئازیز. زۆر زۆر سوپاس. و بۆ هاوڕێیان. زۆر سوپاس. کاک دکتۆر ئەگەر پێمان بڵێی گێژبوون پێناسەکەی چییە؟ بەڵێ. چۆن بیناسینەوە؟ ئا هەر بەرچاو ڕەشبوونێک گێژبوونە یاخود دەبێت چەند بخایەنێت چەند ڕۆژ بێت چەند جار ڕووبات لە ڕۆژێکا؟ بەڵێ. بەڕاستی گێژبوون تۆزێ مەوزوعێکی موعەقەد و تەرکیبەیەکی خاصی خۆی هەیە، بەڵام ئەگەر پێناسەکەی بکەین بریتییە لە تێکچوونی باڵانسی لەش یاخود باڵانسی جسم. بەڕاستی بە نیسبەت وجودی ئەو باڵانسە لە لەشمانا ئێمە ئیعتیمادمان لەسەر سێ کۆڵەکەی ئەساسی هەیە بۆی کە بتوانین بوەستین، بتوانین بڕۆین، بتوانین ڕابکەین. یانی باڵانسی خۆمان ڕاگرین. یەکەمیان جومگەکان لەگەڵ ماسولکە و ئێسکەکان، دوای ئەو چاو، ئینجا بە دەرەجەی بەهێزتر گوێی داخلی. ئەم سێ سیستمە چی ئەکەن بەیەکەوە هەماهەنگی ئەکەن بۆی کە تۆ بتوانی باڵانسی خۆت ڕاگری. بۆ نموونە ئێمە دانیشتووین یاخود پاڵکەوتووین لەم کاتە پێویستیمان بەو سیستیمانە نییە ئیش کا. بەڵام کاتێک کە جوڵەکە دەست پێکات ئیتر جوڵەکە جوڵەی ئیعتیادی بێ تا جوڵەکە زیاتر بێ ئەو باڵانسانە زیاتر خۆیان ئامادە ئەکەن بۆی کە تۆ باڵانسەکەو تێک نەچێ بۆ نمونە لە ڕۆشتنی ئیعتیادی ئینجا بۆ ڕۆشتنی سەریع ئینجا بۆ بۆ حاڵەتی ڕاکردن ئەم باڵانسانە چۆن ئیشەکەن بەیەکەوە بەڕاستی گوێی داخلی ئیعازێک ئەنێرێ بۆ چاو کەوا وێنەی ڕوونی بۆ بنێرێ خۆی کێشەکە لێرایە ئەم وێنە ڕوونە کە ئەگاتە بڵێین بۆ گوێی داخلی پێی ئەگا ئەویش مجموعەیە شەحناتی پۆزەتیف و نێگەتیڤ ئەنێ بۆ بۆ بەشی خوارەوەی مێشک بەمە تۆ هاوسەنگیەکە ڕاگری بەڵام لە کاتی دروستبوونی گێژبوونا چۆن ڕووئەیا لێرە کە گوێی داخلی وێنەکانی پێ بگا بە غەیری ڕوون یانی ڕوون نەبێت بەڵێ. کە ڕوون نەبێ چاو جۆرە حەرەکەیە دروست دەکا بۆ سەر و خوار بۆ چەپ و ڕاست بەڕاستی ئێمە ئەبێ بە لوغەی خەڵک قسە بکەین تەواو بۆی کە تەواو کە بەڵێ. هەموو کەسی ئیسفادەی لێ بکا چونکە مەوزوعێکی زۆر شایعە ئێستا کاتێک کە ئەو جوڵەیە دروست دەبێ لە چاوا ئەو خەلەلە دروست دەبێ ئەو حەلە وێنەکە بە ڕوونی ناگاتە گوێی داخلی گوێی داخلیش بە هەڵە مجموعەیە شەحناتی پۆزەتیف و نێگەتیڤ ئەنێویت و تۆ باڵانسەکە و تێگەچێت لەم حاڵەتە لەم حاڵەتە کە دروست دەبێ ئێمە بە نیسبەت هۆکارە ڕەئیسیەکانی کەوا ئەمڕۆ وای کردووە لەناو حەتا گەنجەکانیشمان مع الاسف یانی باشە زیا بکا. دکتۆر ببورە ئێمە سەر هۆکارەکان ئێستا باش. بەس ئەمەوێ بینەرانی خۆشەویست ئاگادار کەم ئێستا لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک ئەوانەی بینەرمانن لە پەیجی فەرمی کوردسات دەتوان لە کۆمێنت پرسیارەکانتان بنووسن دەربارەی گێژبوون و سەرگێژ خواردن من وەڵامی پێویستان لە پزیشکی پسپۆڕ بۆ وەرەگرم. دکتۆر بەڵێ. هۆکارەکان و زیادبوونی لە گەنجا بەڵێ. ئەم گێژبوونە هۆکارەکەی بەڵێ. بە گشتی و دواتریش لە گەنجا. بەڵێ بەڕاستی من بۆیە حەزم کرد بە بەڕێزە بڵێم یانی من لە ئیستیشاری خەستخانەی شار جومعان خۆم لەوێم بەڵێ. بڕوات دەبێت لە ژمارەیەکی زۆر لەو ژمارە نەخۆشانەی من بینیم ژمارەیەکی زۆر گێژبوونی تیابوو بضمنها گەنج. یەکێک لە هەرە سەبەبە ڕەئیسیەکەی بەهۆی تەکنەلۆجیای ئەمڕۆوەیە کەوا ڕوو ئەیات بۆ نموونە کوڕێکی گەنج کەسێکی گەنج دووسەعات سێ سەعات دانیشێت سەر بۆ خوارەوە دانەوێنێ تر سەیری لاپتۆپەکا سەیری مۆبایلەکەیەکا دووسەعات دەخایەنی ئەو حەلە تۆ لێرە جوڵە کەمەبێتەوە چونکە ئەو سیستمانە زۆر پێویستیان بە جوڵە هەیە تۆ نابێ دوو سێ سەعات دانیشیت بۆچی بە لە بە چیا وازیحە بۆ بۆ نمونە بەیانیان تۆ لە خەو هەڵەسیت ناڵێن هەمووی قسمێکی کەم ئەم کەسە چونکە شەش حەوت سەعات نوستووە ئەو ئەو سیستمانە نوستوون یعنی ئیش ناکەن هەستەکان لەحزەیە گێژە بێ و دوایی چاگە بێ ئەو وەکو نمونەیەک چۆن بۆ نمونەیەکی کەیسا بۆ نمونە تۆ کە جوڵە کەم بوو ئەو سیستمانە باش ئیش ناکەن، بۆ نموونە گەر کەسێ قاچێکی بشکێ، ئێسکێکی بشکێ، بەڵێ. تا مودێلەکە چا بێ و دەستی یا لە دەستی مودەیەک ڕایەگرێ سەیرەکەی پاش مانگێ ماسولکەکانی زەعیف بوون بۆ؟ چونکە جوڵەی کەمە یانی باش کەواتە مەبەستی بەڕێزت ئەوەیە گوێی ناوەڕاستیش یا گوێی ناوەوە وەکو هەموو بەشێکی تری لەش پێویستی بە وەرزشە؟ نەخێر گوێی ناوەڕاست ئیشی سەرەکیەکە بۆ باڵانس هەمووی ئەگەڕێتەوە دوایی بۆ ئەو چ هاوسەنگی جومگەکان و ماسولکەکان و چاو و وێنە ڕوونەکەی باسمان کرد بەس قائیدەکەی گەورەکەی لەسەرەوە گوێی داخلیە گوێی داخلی بەڵێ کاک دۆرین ئینجا ئەمە یەکێک لە سەبەبی ڕئیسیەکەی سەبەبی چیکە مانی ئەوەی کەیتر ئەوەش زۆرە بینین بۆ نمونە ئیلتیاباتی بەشی سەرەوەی جیازی تەنەفوسی بە ڤایرۆس یا بەکتریا بەشی سەرەوە بەڵێ جیوبە قوڕگێشەیە قوڕگێشە بەشی سەرەوەی جیازی تەنەفوسی ئەوەی کە پێی ئەڵێن پەتای ئەمڕۆ ئەمانەش سەبەبی چیکەی دروستبوونی بڵێین بە حساب گێژبوونن لەگەڵیشا جۆرە حاڵەتێکمانەی شکور زۆر کەمە بەرزبوونەوەی زەختی ناو گوێ Meniere disease ئەویش دیسان یەکێکە لە سەبەبە ڕەئیسیەکان کە تایبەتن بە گوێ ئەم سیانە غەیری گوێ سیستمەکانی لەشیش چونکە ئەوەشمان زۆرە بەرز بەرزبوونەوەی شەکر، نزمبوونەوەی شەکر، دابەزین و کەم خوێنی ئاسن و یانی بۆ نموونە ئەو کەسە کەم خوێنی هەبێ لەگەڵیا بەرزبوونی زەخت، دابەزینی زەخت، ئەمانە هەموویان دیسانەوە سەبەب سیستیمەکانن کە ئەبێتە هۆی دیسانەوە گێژبوون. لەبەرئەوەی ئێمە نەخۆشێک کە یە بۆ لامان گێژبوونە پاش ئەوەی تەئکیدی لێکەین لە شەکرە و زەختی ئینجا بەرەو گوێ ئەڕۆین. بۆ؟ چونکە هەر شتێک پەیوەست بێ بە گوێوە بۆ گێژبوون زۆر کێشە نییە بەڵام ئەگەر گێژبوونێ بەهۆی زەخت و بەهۆی شەکرەوە بێ بەڕاستیەوە خەتەرە یانی ئەبێ لەو 24 سەعاتە فریای خۆی کەوێ چونکە لەوانەیە تووشی کێشەی گەورەی کە. زۆر باشە دکتۆر گێژبوون چەند بخایەنێ پێویستە کە پزیشک ببینین واتە ڕۆژێک دوان یاخود چەند جار دووبارە بێتەوە؟ بەڵێ ڕێک لەسەر ئەو قسەی بەڕێز، ئەو گێژبوونەی کە پەیوەستە بە گوێوە خاستەن نەخۆشیەکانی گوێی داخلی لە کاتی جوڵەی سەرا دروست دەبێ و مودەیەکی زۆر کەمە خایەنێ دوو سێ دەقەیەک نەخۆشەکە ئەڵێ گێژ بووم و دوایی چاک بوومەوە ئینجا ئەوانەی کە بە سیستمەکانن بۆ نمونە زەخت و شەکرە و ئەوانە ئەوە دایمی گێژە لەبەرئەوەی ئەتوانی بۆ جیای کەیتەوە ئینجا بەڕاستی ئێمە گەر هاتوو باسی شێوازی هاتنی نەخۆشەکە بکەین بۆ لای ئێمە کە یەن بۆ لامان چۆن یەن بۆ لامان نەخۆشەکە بە چوار ڕێگایەت ڕێگەی یەکەمیان یەت ئەڵێ دکتۆر وازان ڕامەژێنن یعنی وا قساکە نوعیان ئەڵێ من کە دانیشم هەستەکەم چوار دەورەکە بە چوار ئەخولێتەوە بە چوار دەورمە گروپی سێیەم ئەوانەن کە ئەڵێن ئێمە کاسین کاس یانی بۆ نمونە کە ئەڕۆین نەترێین ئەمەشمان زۆرە هەڵەسێ بیوە بڕوا وەکو نەتری ئەتیادی بە چەپ و ڕاستە تۆزێ جوڵەی ناتەبیعیە بێ گروپی چوارەم ئەوانەن بەڕاستی ئەڵێ بەڕاستی دکتۆر ناتوانین هەستین کە هەستین یەکسەرەکەوین یانی ئەمە کە زۆر خەتەرە لەوانەیە شوێنێکی بشکێت یانی بەو شێوازە یان بۆ لای ئێمە کە یان بینی تەعبیری لێ ئەکەن. بەڵێ بۆ نمونە گەر هاتوو تۆزێ بەسیتری کەین گوێی داخلی گوێی داخلی پێکهاتەیەکی تایە کاک دکتۆر ئاوات ئەم گوێی داخلیە پێکهاتووە لە دوو بەشی ڕئیسی بەشێکیان کە لە پێشەوەیە ئێسکێکی زۆر پتەو و بەقوەتە لە شێوەی هێلکە شەیتانۆکایە، باشە. بەشی دواوەی پێکهاتووە لە سێ ئێسقانی نیمچە بازنەیی لەگەڵ هۆڵێکی سانەوی، با وا بڵێین ئەم هۆڵە سانەوییە لە ناویا فلودێکی تیایە، لە سەقفەکەیا مادەیەکی جەلاتینی هەیە، ئەم مادە جەلاتینیەی شەکەی چییە؟ خانە هەستیارەکانی گرتۆتە خۆی لەگەڵ کریستاڵەکان، کریستاڵەکانی گرتووە. باشە. ئەم مادە جەلاتینیە پلێتیە بۆ گەنج یەعنی سا بۆ نمونە کە یەکێک لە سەبەبەکانی کە باسمان کرد ئەم مادە جەلاتینیە لە سێ حاڵەتا کێشەی بۆ دروست دەبێ یەکەم کاتێک هەڵە بەکارێنانی سەرە بۆ نمونە یەکێک ئاوا سەری بۆ مودەیەکی زۆر بۆ نمونە خانمێکی بەڕێز مەتبەخ پاکاتەوە دوو سەعات سەری بەم ئیتیجاهەیە نۆرمەڵ وا داینانێ یا بە عەکسەوە یەکێک دوو سەعات سەیری لاپتۆپی هینێک ئەکا کریستاڵەکان ئەوانە کە زۆر دەن سەر بەرەو خوارە بن ئەوانی کەش بۆ سەر و سەر بەرەو سەرەوە ئەڕۆن باش. یەکەم سەبەب کە ئەم کریستاڵانە بۆ نمونە چۆن ئیشەکەن normally کاتی ئێمە بۆ پێشەوە ئەڕۆین کریستاڵەکان عەکسی ئێمە ئەجوڵێن بۆ دواوە یەن و کاتێ بۆ دواوە ئەڕۆین کریستاڵەکان بۆ پێشەوە ئەڕۆن. ئەم کێشەیە کە دروست دەبێ لە شەخسی ئەو کەسەی کە گێژە، بۆ نموونە بچووکتری کەینەوە گریمان ئێمە 500 کریستاڵمان هەیە لەو گوێیا خۆی زیاترە. لەم پێنسە چوارسەی ئیش مەزبووتە کا سەی کاتێک کە تۆ گێژە بی بۆ نمونە ساکە بە عەکسی ئەوەوە یەت. باڵانسی تێگەچێ. یانی بڵێن ئەم چوارسە ئاوا ئەڕوا ئەو سایە بۆ ئەم لا تێکەڵ ئەبن. کە تێکەڵ بوون یانی بەڕاستی فسۆلۆجی شوێنەکە تێگەچێ. چونکە مەفروز هەر پێنسەیان بۆ پێشەوە بڕۆن. تۆ لێرە گێژە بی چاو لەرە لەرەکە دروستەکا باڵانسی جۆ تێگەچێ وێنەکە ناڕوون نەبێ و تۆ بۆ نمونەی گێژە بی بۆ بۆ نمونە ئەمە لە چی هەستی پێگەی من لە مەسعەدێکا سەرەکەوم کە مەسعەدەکە خۆ داشخراوە دەرەوە نابینم بەس ئەو کریستاڵانە چونکە هەمویان بڵێن من سەرەکەوم بە مەسعەدەکە بۆ سەرەوانیان بۆ خوارەوە خۆ مەستەکەم سەرەکەوم مەسعەدەکە لە ناویشە ئەگەر بەرەو خوارەوە بڕوا کریستاڵەکان بۆ سەرەوەیەن تۆ هەست دەکەی مەسعەدەکەیە بۆ خوارەوە یا بۆ نموونە یەکێک لە فار لە شەمەنەفرێکا چواردەورەکەی داخرا و ئاگای لە هیچ نییە بەس هەست دەکا بۆ پێشەوە ئەڕوا یانی لەم جۆرە حاڵەتانە ئینجا ئەهمیەتی کریستاڵەکان و گوێی داخلی کە بزانە ئیشەکەی چەند معقد و چەند بەهێز و بەقوەتە. باشە دکتۆر با بێینە سەر پرسیاری بینەرانی بەڕێز کە بەڵێنمان پێدابوون و ئێستاش دەتوانن لە کۆمێنت پرسیاری دیکە بنووسن. باسی وا کاک بینەرێکمان کە ئەڵێ لە خەو هەڵەسێ سەری جێژە خوا و دواتریش ڕشانەوەی هەیە. بەڵێ تەمەنی چەند بوو زەحمەت نەبێ؟ تەمەنی نایاوە بەداخەوە. نەینوسیوە. بەڕاستی ئەمە ئەوە بوو کە باسمان کرد وتمان کاتێک تۆ ئەخەویت پێنج شەش سەعات حەوەش سەعات دەنووی ئەو سێ جیازە ئیش ناکا بەڵێ. کە سێ جیازەکە عەفوو ئیشی نەکرد تۆ بەیانیە تەوێ هەستیت گێژە بی سەبەبی گێژ بوونەکەش زۆر جار ڕشانەوەشی یاخود هێڵنجی لەگەڵایە لەبەرئەوە ئەو بەڕێزە وا باشترە کاتێک کە هەڵەسێ نابێ بە هیچ جۆرێ لە عەرزا بنوێ بێ لەسەر سیسەم بنوێ کە بەیانیان هەستەکات بۆی کەو حاڵەتە دروست نەبێ چۆن یەکێک فەقەراتی پشت و ملی هەیە زۆر زۆر بە هێواشی هەستێت ئینجا دانیشێت لە شوێنی خۆی دووسێ دەقە دانیشێ ئیسراحەت کا ئینجا دوای ئەوە هەستێت باش. یانی وەکو تەمرینێک ئەبێ ئەمە ئەمە خۆی ڕابێنێ لەگەڵا یانی خۆی بێ بە دکتۆری خۆی چونکە ئەگەر ئەم حاڵەتانە چەند دەرمان بەکار بێنی ئیسفادەی نابێ. ئەگەر ئاگای لە خۆی نەبێت. ئەگەر ئەم شێوازی هەڵساندنە بەڵام ئەگەر یەکی کێشەی نەبێ لەوانەیە ئەو موشکیلەی نیە اعتیادی بەڵێ هەڵسێ. دکتۆر پرسیارێکی تر هەر بینەرەکانمان پرسیویانە ئەڵێن چاو کزی یاخود بەکارهێنانی چاویلکە کامیان گێژبوون دروست دەکا؟ بەڵێ ئێمە وتمان چاو چاو یەکێکە لە سیستمی دووەم کە یارمەتیت باڵانسی لەش ئەیات. بۆ نموونە ئەو کەسانەی کە گێژن ئەگەر لێیان پرسی ئەڵێ دکتۆر کاتێک شوێنەکە تاریکە بێ گێژبوونەکەم زۆر زیاکا یانی هەستەکا دوو ئەوەنەی جارانە بۆ چونکە چاو ئیش ناکا یەکێ لە سیستمەکە چێتە دەرەوە ئەوەی جەنابیشی فعلەن ئەگەر چاو کز بێ یانی وێنەکە ڕوون نابینێ ڕوون ناینێرێ بۆ گوێی داخلی، گوێی داخلیش شەحناتی غەڵەت ئەنێرێ بۆ مێشک ژێر مێشک، ئەو حەلە گێژبوون دروست ئەبێ، لەبەرئەوە بەڵێ دەورێکی ئەبێ، بەڵام ئەو دەورێکی وا بە قوەتی نییە، چونکە ئێمە زیاتر لە تاریکیا قسەی بۆ ئەکەین. باشە بینەرێکی ترمان پرسیارە کە ئەڵێ ویزەویزی گوێم بێزاری کردووم. بەڵێ دروستبوونی سەوت. بەڵێ. ئەمەش کێشەیەکی زۆر بەربڵاوە، جارێ سەبەبی دروستبوونی ئەبێ بزانی چۆن ویزەویز سەبەبەکەی چیە بۆ دروست ئەبێ گوێی داخلی وەکو هەموو ئەندامەکانی لەش پێویستی بە خوێنە بۆی کە ئیشی ڕۆژانی خۆی بکا ملولەی خوێنی زۆر بچوکی هەیە ئەم ملولە خوێنە زۆر بچوکانە کە خوێنە گەیەنن بۆ گوێی داخلی ئەگەر خوێنەکە کەم بێتەوە نیسبەتەکەی فسۆلۆجی بۆ گوێی داخلی ئەو سەوتە دروستەکا ئەو سەوتە ئێمە دایمە بە نەخۆشەکانی خۆمان ئەڵێین پاش زەخت چێکی کەی زەختە عەیبی نەبێ شەکرە عەیبی نەبێ خوێن کەم خوێنیت نەبێ ئەوی کەی کە بەهۆی گوێی داخلی وەکو باسمان کرد نە ترسی هەیە نە دەرمانیشی هەیە سێ حاڵ ئەبێ سێ شت هەیە بەکاری بێنی یەکەم ئیهمالی کەیت یانی گوێی نەیەیتێ چونکە بیری لێ بکەرەوە زیاکە دووەم کاتێک کە سەوتێک سەوتێک لە ژوورەکە ئاستەن ئەو کاتانەی ئەم ژوورەکە بێدەنگە و سەوتە هەستی پێیەکە کە ئەیەوێ بنوێت ئەتوانێ شتێ بکاتەوە ئیتر مۆبایلێکە سەوتێکی کەیە تا خەوی لێ چرکەی کاتژمێرەکەی جان چرکەی کاتژمێرەکەی ئەگەر کاتژمێری بەڵێ تیا بێت بەڵێ ئەتوانێ کۆنترۆڵی سەوتەکە کات لەگەڵ ئێمە بەعزێ دەرمانیش بەکارەیەنین یەکێ لەوانە بیتاسێرایە چیە کە ئەو نیسبەتی خوێنە تۆزێ زیاکا بۆ گوێی داخلی کەمی ئەکاتەوە بەڕاستی بنەبڕی ناکا یانی یانی ئەبێ ئەو کەسە خۆی ڕابێنێ بەچی شابزانە مەترسی نیە ئەم کەسە کاتێک کە قسە ئەکا و مەشغوڵە و لە شوێنیشەکەیتی هەست بەو سەوتە ناکا لەبەرئەوە گەر نەخۆشی بێت لە ئەسڵا لەبەرئەوە ئیش کەیت و ئیش نەکەیت و هین نەکەی ئەو سەوتەکە هەر ئەمێنێ. ئەوە یەکێکە لەوەی کە ئەیسەلمێنێ ئەمە ترسی نییە و. دەرمانیشی. باشە دکتۆر بۆی فریای پرسیاری بینەران بەڵێ. هەموو بکەوین هۆکاری گوێکپبوون و و پەیوەندیشی بە گێژبوونەوە هەیە؟ بەڵێ هۆکاری کپبوونی گوێ یەکێک لە سەبەبە ڕەئیسیەکەی ئەو دروستبوونی مادە شەمعیە واکسەیە کە لەو کەسانەی پێستیان چەورە بێ گوێیان کپە بێ و بۆ نموونە گوێیان بیستنیان باش نابێ نەوعێکی کەیان بۆی ئیلتیاباتی گوێی ناوەڕاستەوەیە کاتێک کە ئیلتیاباتی گوێی ناوەڕاستە بێ فعلەن هەمان کەس چی ئەکا گوێگرتنی مەزبوت نابێ چونکە وەکو باسمان کرد گوێی داخلی دوو ئیشی ڕەئیسی هەیە گوێی خاریجی و ناوەڕاست ئیشیان بەس گوێگرتنە بەس داخلی ئیشەکەی بێ بە دوو لە سا پەنجای باڵانسی لەشە لە سا پەنجای بیستنە باش. لەبەرئەوە ئەگەر هاتوو باش پێی نەگا لە گوێی ناوەڕاستەوە بۆ داخلی بەڵێ گێژە بێ. بینەرێکمان دیارە جگەرە کێشە ئەڵێ بەیانیان دوای نانی بەیانی جگەرەیەک ئەکێشم و بەڵام دوایەوە ئەڵێ زۆر هەست بە گێژبوون ئەکەم جگەرەکە خۆی ئەو حاڵەتە دروستەکا یاخود وەڵای هۆکاری. جگەرەکە غێر موباشیر دروستیەکا دروستی ناکا چونکە هەموو جگەرە خواردنێک یەعنی ڕووشانی قوڕگ دروست دەکا لەگەڵ ڕووپۆشی لووت یەعنی وەکو تەرجیعی ئیلتیاباتەکە لەبەرو هەر کاتێ ئیلتیاباتەکە دروست بوو ئەو کەسە ئەو حاڵەتە دروست دەکا و وەکو باسیشمان کرد جگەرە یەکێکە لە سەبەبی دروست بوونی زەخت و بەرز بوونەوەی پەستانی خوێن لەوانەیە کاتێک کە تۆ جگەرە ئەخۆی زیاتر ئەخۆی ئیحتیمالە زەختێ بەرز بێ ئاگای لێ نەبێت لەبەرئەوە چێکی زەختی خۆی بکە. دکتۆر کەسێک ئەڵێ توشی جەڵدەی مێشک بووم ساڵێک پێش ئێستا بەڵێ. و ئێستا زۆربەی کات گێژم ئەمە خۆی بۆ خۆی هۆکارە؟ بەڵێ بەڵێ ئێستا بۆ نمونە بۆ نمونە یەکێکی کە لە گێژبوون کە باسمان کرد سەبەبە غەیری جۆ ئەو سێ چواری کە باسمان کرد یەکێکی کە لە ڕەقەم چوار دوای بەرزبوونی زەخت و شەکر و وەکو پێمان وت کەم خوێنەوی کە یان جەڵدەی دەماخە. وێژە عەینە شت بەڵێ گێژە بی هەتا پێش ئەوەی جەڵدەکە لێت دا تۆ هەست بە گێژبوون ئەکەی هەست بە گێژبوون ئەکەی ئینجا جەڵدەکە لێ دەیا. ئەو گێژبوونەی دوای جەڵتەی مێشکەکە چارەسەری بنەبڕی هەیە؟ وەڵای چارەسەرەکەی تر تۆ ئەو دەرمانانەی کە وەری ئەگرێ بەڕاستی دوای ئەوە دەورێکی وای نابێ چونکە جەڵدەی دەماغ ناوی خۆی بەخۆیەتی ئەو شوێنەی کە خوێنی بۆ ئەچێ کە ئەمرێت تەنها خەلایەکانی لەش لە جیسما کە دروست نابێتەوە جارێچکە خەلایی دەمارە لەگەڵ هی مێشکە بۆ نمونە ماسولکە دروستەبێتەوە ئێسک بشکێ دروستەبێتەوە خەلایەکانی دەسێ برینارە بێ ئەڕوشێ چاڵێکی تیابێ پاش مدی خۆی خۆی پڕەکاتەوە باشە. بەڵام هی دەماغ نەخێر ناتوانێ. دکتۆر کۆتا پرسیارمە دوو بینەرمان ئەو پرسیارەیان کردووە بەڵێ. ئێستا ئەڵێن شەقیقەی گوێمان هەیە، شەقیقەی گوێ خۆی چییە و چۆنە و چارەسەری بنەبڕی هەیە یاخود دەبێت لەگەڵی ڕابێین هەمیشە؟ وەڵای بەنیسبەت عادەتەن شەقیقەی گۆ ئەم جۆرە حاڵەتە زۆر کەمە، ئێمە کاتێک کە کەسێک کە تووشی شەقیقەی گۆ ئەبێ عادەتەن شەقیقەکە و مەبەستی ئازارە چونکە چۆن ئێمە شەقیقەی سەرمان هەیە پێشی سەر یەشێ و لایەکی یەشێ و ئەو جۆرە حاڵەتە دروست دەبێ لەبەرئ ئەو کەسانەی کە ئەو شەقیقەی گوێیان هەیە وا باشترە بەڕاستی فەحسی دەمارەکانی گوێی بکا لە سەنتەری شارەمانە و فەحسی لای دکتۆرێکی پسپۆر فەحسی گوێی داخلی و گوێی ناوەڕاستی خۆی بکا نەوەک گوێی خاریجی باشە. یانی ئەوە ئەوە ئیتر جار جار دەرمانی ئازار و بەعزێ دەرمانی تایبەت بە شەقیقەکە خۆیمان هەیە بۆیان ئەنووسین ئێمە زۆر باشە. سابتە. دکتۆر کرمان سوپاسی بەڕێزت دەکەین سوپاس بۆ ئەو زانیاری و دانە سوپاسی سوپاس بەڕێزت بۆ ئەو دەکەم کاتەت منیش کە پێت بۆم بەخشین دەرفەتە. سوپاس بۆ بەڕێزت بینەرانی خۆشەویست ئومێدمان ساخی و سەلامەتیە بۆ ملایەکتان ان شاء اللە تا بەرنامەیش تر خواتان لەگەڵ.